هنرمەندی لاوی ڕۆژهەڵاتی کوردستان و مێدی ڕەسوڵپوور بۆ یەکەمین جار سەردانی باشووری کوردستانی کرد. لە یەکەم سەردانیدا لە بەرنامەیەکی تایبەتی دەستگای میدیای کورسات چەند بەرهەمێکی پێشکەش کرد. لپرسیارێکی ئیتی بە کوردی بۆ ئومێدی ڕەسوڵپوور ئایا ژەنینی ئامێریکی تار چی پێبەخشیوە؟ سڵاو ڕێز بن. لە پێشدا بە کاری نەوازەندەگی وەرگرتنی هونەر یانی ژەنیاری لە ئامێریکی تارەوە دەستم پێکرد. چەند ئامێرێک دوای هاتمە وردە بەردەسەر پاپ و خوێندن لەگەڵ ئامێرەکان توێژ بە سوڵەتی حرفەی. لە ڕێی ئیتی بە کوردیەوە ئەمانەوێت بزانین ئومێدی ڕەسوڵپوور گۆرانی بێژە یان میوزیسیان. تەنها لە زۆربەی کارەکاندا من بۆ نمونە گۆرانی باران بارانە گیتار و ڤیۆلۆن و هەمووی سازەکانی بخۆم لێمداوە. دوای برادرانە کاتون دانیشتوین و کلیپەکەی مان ئیجرا کردووە. لە گۆرانی مەسەلەن نازدار و نازدار دەکەی مەسازمان کردەوە هەموو ئامێرەکانی گیتار و ڤیۆلۆن و ئەوانە بخۆم لێمدا. لە گۆرانی مەسەلەن جەرسەکاری تارانی ئەوانە هەموو ڤیۆلۆن و هەموو شتێکی بخۆم لێمدا. وەلی خۆ ناتوانم لە کلیپەکەشدا بخۆم هەموویان لێدم. من بخۆم ساز لێنادەم دادنیشم ئەوانی کەش لێ دەدەن. گۆرانەکانی تری جودای تر ئەو کەسەی کە ڤیۆلۆنەکەی دا هەرو کەسە زەب ڕێکۆردی کردووە. بەڵام لە زۆربەیاندا هەر بخۆم ئەو سیان چواری واوتم ئەوانە بخۆم کولەن ڤیۆلۆن هەموو شتێکیم لێداوە. خودا هەڵدەگرێ غەرقم کەی لاغەم خودا هەڵدەگرێ غەرقم کەی لاغەم مەیلم لەدایە یان زۆر و یان کەم ئەی هەوار یان زۆر و یان کەم خانم ژیان. ئومێدی ڕەسوڵپوور بەوە ناسراوە کە گۆرانی فۆلکلۆریەکان ئەڵێتەوە. دەربارەی گۆرانی فۆلکلۆریەکان چی ئەڵێت؟ تەبیعەتەن شتێکە لە ڕوح و گیانی ئێمەدا موسیقی فۆلکلۆر لەگەڵی گەورە بوونی دی. موسیقیەکی فۆلکلۆر و ئەو سازانەی کە تۆ سازە ئاگۆستیکانە زۆر نزیکترە لە ڕوح تاکو ئەو بەیس و ئەو کیکێکە لە ئستۆدیۆ سازی دەکەی و دەیکوتێ. تەبیعەتەن ئەو ستایلە نزیکترە لە ڕوحی ئێمە بۆ من وایە. لە ڕێی بەرنامی ئیتی بە کوردیەوە کارە هونەرە نوێیەکانی داهاتووی ئاشکراکات. ئێمە لەگەڵ چەندین کۆمپانیا قسەمان کردووە کە باشترینەکان هەڵبژێرین و دەست بکەین بە کاری کۆنسرت و کلیپهایەکی زۆر زۆر جوان و ڕێکوپێک لە زۆربەی وڵاتەکان دەست کۆمپانیاکە لە باشوور ئیتر لەگەڵ ئەوان کار دەکەین و قەرارداد توێژ سورپرایزەکان ڕوو دەکەین. ڕێگە لاشخان دەگرێت دێوانەی خاڵی ڕوتێم پێم بڵە ڕێگەم لێ نەگرێن دێوانەی خاڵی ڕوتێم پێم بڵە ڕێگەم لێ نەگرێ بۆچ دەڵێ عاشق شێچە شێت نییە مەیلی لێچە بۆچ دەڵێ عاشق شێچە شێت نییە مەیلی لێچە لە تەواوی زندگی نۆکەری دەوری پێ